ئەو باسە پێشکەشە بە فەرماندەی خۆشەویستمان لیوا ئەیوبی بەرز و بەڕێز، پێشکەشە بە هەموو دار و دەستەی لیوا ئەیوبی بەڕێز و خانەوادەی سەربەرزی لیوا ئەیوبی بەڕێز. ئەو باسە جگە لە دڵسۆزی خۆمان هیچ شتێکی تر نییە، تەنها ئەوەندەمان لە دەست دێ دوعای بۆ بکەین خوا لێمانی نەسێنێ. دیاری من و برای خۆشەویستم کاکە هیندال کۆسرەتیە پێشکەشی بێت. هەرەوەی دووبارە خەم و خەفەت وا سەری هەڵدایەوە، خەمێک دەڕوا و خەمێک دێ غەم هەر نەبڕایەوە. غەم و دەردی ئەم جارەش زۆر لە لامان مایەوە، نەخۆشی سەرکردەیەک تەواو دەنگی دایەوە، ئەو سەرکردەیەی بۆ کورد ساتێ نەحەسایەوە، فەرمان بە دەنگ و سەدا و شعری پڕمانایەوە، هەرچی بڵێ مەرکەمە لە وەصف و سەنایەوە، وشە ناگاتە ئاستی ئەو پیاوە زانایەوە. لیوا ئەیوبی بەڕێز وا ناویم هێنایەوە، ئەو پیاوە لە ئازاری کرۆنادا دەتلایەوە، ماوەیە زۆر دەیناڵان بەو دەرد و پەتایەوە، لە هەزار لاوەزام و برینی دەکولایەوە. هەروەی لیوا ئەیوب بەو دڵە پڕسۆز و هیوایەوە، ئەو پیاوە بەغیرەتە بەو دڵە ئازایەوە، ئەو نەخۆشیە نەیبەزاند بۆ بیر و بڕوایەوە، لاسی ئەو نەخۆشیە سەری نەچەمایەوە. هەرەوەیان چۆکی باودادا بەرەو ڕووی وەسایەوە، دایک و کوڕ و هاوسەری بە خوشک و برایەوە. خزم و دۆست و بێگانە بە هاوڕێ حیمایەوە، هەمووی دەست بە دوعا بوو لە خوا دەپاڕایەوە، دەپاڕاینەوە خودا خۆی بێت بەهانایەوە، خودای گەورە ڕەحمی نارد بە دەوا و شیفایەوە. هەر بۆ هاوڕێ و کەس و کاری خودا گیانی دایەوە، ئەو پیاوە قارەمانە دووبارە ژیایەوە. هەموو کورد چاوەڕێ بوون دەژیان بەو هیوایەوە، خزم و کەس و بێگانە بە دۆست و ئاشنایەوە، هەرچیان توانی کردیان دڵخۆشیان دایەوە، تایبەت هیندار کۆسرەتی هەر لە سەرەتایەوە، وەک برا و پشت و پەنا وەسا بوو لەلایەوە، خۆم وەک فەرمان بێلانەش چەند جار سەرم دایەوە، چەندین جار سەردانم کرد ئەوەم بیرهێنایەوە. وتم گیان و ژیانم بە ماڵ و سەرمایەوە، دەبەخشم هەتا کوت و دووربی لەو بەڵایەوە. یان هاوسەری بەڕێزی بەو بیر و بڕوایەوە، هاوسەری باش ڕەحمەتە لەلایە و خودایەوە، زەکیە خانی خێزانی ساتێک نەحەسایەوە، ئەو شێرە ژنە ساتێک هەڵەسا لەلایەوە. خزمەتی هاوسەری کرد بەو پەڕی توانایەوە، بێخەو و خواردن و خۆراک لە پەنای دامایەوە، ئینشەڵڵا هەموو کاتێ خێر بێتە ڕێگایەوە، ژنێک بەو ماندوو بوونە بەو هەموو وەفایەوە، بۆ لیوا ئەیوب شاخە وەساوە لە دوایەوە، بۆ هەموو ماندوو بوونەی خوا پاداشتی دایەوە، لیوا ئەیوب دووبارە ژیانی بۆ گەڕایەوە، وردە وردە خەریک بوو مۆمی کورد دەتوایەوە. هەی چرای داهاتووی میلەت کز دەبوو دەکژایەوە، زۆر کەس بەو ئاواتەوە دەیمرد و سەری دایەوە. کاتێ دووبارە خۆری هیوای کورد گەشایەوە، ئاڵای دڵخۆشی و شادی دیسان هەڵکرایەوە. سەر لە نوێ ڕوایەوە زۆر شکر بەفری غەم و خەفە زوو توایەوە دەرگای شادی خۆشبەختی لە ڕوومان کرایەوە بۆ خزمەتی کوردستان ئەو شێرە هەڵسایەوە هەتا هەموو کوردستان دڵخۆش بوون لەسایەوە پلە و پایە و جێگەگەت بەهاتوت ڕازایەوە خوای گەورە نەیویست هیچ کەس بێتە ئەو جێگایەوە چونکە هەر تۆ شایەنی ئابە و پلە و پایەوە سوپاس گوزاری خودای تۆی بە ئێمەدایەوە تۆی بە ئێمەدایەوە تۆی بە ئێمەدایەوە.